اما نش من دا كود بو open دنوسين فرماني open file open كود اكا دنوسين بو اوي هلا رونا داد باش روايا كود يك هيا بنوسين on error resume نكد وات اگر هلا يك بو پشگوی بخب چه تا دواتر چه تا هنگامه دواتر واتا كود يكا پشگوی بخب هلا لچه هلا لوايا تولي open بون اتی فایل یک هل بجاری اگر بی تو فایل هل نبجاری کانسل بکه ایرر یکی لوجیکی تداتی ملان بو رزگار بی لو ایرر باشتر ویا ام دی رکود بنوسی وان ایرر رزیوم نیکست دوتی لیر ایزان امراز یک معنی نه نای کومان دیالوگ بو ام امراز بو خست معنی سر فرمکن ناوکی من گوری بو سی دی یک بود منو امراز بکرده بو کردنوی پنجره اوپن و سیو و کلر و فونت و امانه اما بانی امرازه که یکین امرازه که نو منه سی دی یک کمان دایلو که که بو دوت لیستی که کریتو ایم امانه پنجره چی بکاتو اوپن الان شو چی اوپن او شو اوپن ها دو جان کلیکی لیکن انتره که کن دواتر الان او نوسی نی که ایهنین لم رجت یکیز بوکسا در بکوید لکو در بکوید کاتی اوپنی نوسینه که گین لام پرس تکس بوکس که وات او نوسینه که هم آن لام تکس بوکس پیشان ما بده اوپنی بکات لیرا ام امراض نایی چیه امراضی تکس بوکس که نایی آر تکس بو دوات دوت لود فایل فایل که اینین فایلی که تکس فایل دینین کوانه دکه اینوا دوات کوانه داده خین لناو کوانه لرگه ام سی دی که وات اتوانین او فایلی که حالی بجیرین اینو سین او جاری کیتر سی دی یک دوت فایل نیم ایزان دین ایر انترکین ایسا حالا چی حالا پنجره اوپن بکره و دوائی او هر فایلی که حال بجیری بیکه با لودی ار تی اکس تی تی که واتا لنا هم رس تی اکس بوکس در بکر ایسا سیوی اکین و همان کود کوپی اکین کنترول و سی دواتر لە ئەم ئایکۆنێشدا دایدەنێین فلاشینەکە دێتە ئێرە کۆنترۆڵ و ڤی دایدەنێین ئێستا خۆشەویستان بۆ نمونە لەسەر شاشە فایلێکی تێکس دێنم کلیکی لای ڕاست نیو تێکس فایلی دروستەکەم دەبڵ کلیکی لیەکە مەکرێتەوە لێرە نووسینەکەکەم بۆ نمونە دەنووسم جی سی ئای پریڤەیت ئینتەرەکەی هەر نووسینێکە خۆت بتەوێت ئەتوانین بینووسیت دواتر دای اخم على سیوی اکی بله از هم امرازا هم فایل نوسینی تی دای اما نوسین اکی دی تماشا بکن هم برنامه که خوما دروس من کردو کلیکی لسر اکی تکس بوکس اکا من هیچ نوسین اکی تی انیه فایل اوپن یعن کنترول او یعن اوتا نکلی لم آیکونه بکن فرخیانیه اچه پنجره چی من بوکاتو پنجره اوپن من بوکاتو پنجره اوپن دواتر لسر دسکتو فایل یک من هیا تکس فایل یک کلیکی لسر دکین ام تکس فایل یک دواتر اوپن دکین و کبین او نوسی نی که لوی کردو مانا ایتینه تا ایرو و تا اوپن بو کردنوی نوسی نی که که پیشتر هبی اکس دکه بو چی بو سری نوی تی لیرا ای سری نوی بلام خوشویستان و کبینی لیرا که اوپن اکین انوسری اوپن هم توانی وایلی بکنی خواهم بینوسین با کردی با انگلیسی با واسه خود توانی وایلی بکنی بینوسی اما پیوتری دایلوگ تایتل ولی همان که تا همو فایل کانی پیشان داده تنانت اگر پیکچر تبی اگر میوزیک تبی همو اتوانی ببینید بالا تو اتوانی وایلی بکنی تا تنها تکست فایل ببینید تنها ما ببینه که همو برنامه کان ببینی اش لرگه فیلتر و هیا فیلتر یکی بوی تنها او ببینید دواتریش لهمان که تکاتی که اوپن اکی بچیت او شوینه و که خود اتوید بچیت او جیگه و که تی اوپن اکی لهمو پروگرام اکی بچیت او جیگه که خود اتوید اما چون اکرید ایزن لناو همو کود اکانا فایل اوپن چند زیاد کردنی تری هیلن الان سی دی یک امرازی سی دی یک دوت دیالوگ تایتل نو نشان اکی یک سانه با نوسین یک برمند خوی با دیفول انوسی اوپن هم تو انو کردی بینوسین یا تو انو بینوسین exist text file
کردنەوەی تێکست فایلێکی تر کە پێشتر بوونی هەیە ئێگزیستە. هەر نووسینێکە خۆت بتەوێت ئەتوانی بیکەیت بە تایتڵی ئەو دیالۆگە. دواتر دێتە ئێرە ئینتەرێکەکەیت، کۆدێکی تر دەنووسی cd1.filter ئازەن فلتەرەکەیت، ئەی پاڵێوی فلتەر واتە پاڵاوتن. پاڵاوتن بۆچیە؟ بۆ وتانێتەوە ئەتەوێت کاتی ئۆپنەکەی چ جۆرە فایلێکت پێشابدەواتە، تەنها بتوانیت چ جۆرە فایلێک بانک بکەیت. ئێمە لێرە دەبڵ کۆتەیشنەکەی لێرە بۆ نانووسم تێکست فایل، تێکست فایل. دواتر شفت و کە لەسەرەوە ئینتەرەکەیە، دواتر شفت و ژمارە 8 علامە ئستێرە دۆت تی ئێکس تی. ئەمانە تەنها جۆری فایلی تی ئێکس تی ببینین. ئینتەرەکەین ئێستا فلتەری کردو تەنها تێکست فایل ببینی. ئەمەشە لە دایلۆگ لە تایتڵەکە هەنووسی ئۆپن ئێکسس تێکست فایل، یاتوانی بۆ شانەکەی ئاساییە. cd1.initial_direct مانەیە direct. initial direct دەوێت ڕاستەوخۆ بچێت چ بەشێکی کۆمپیوتەرەکەم بۆ بکاتەوە. ئێمە بۆنە عادەتەن هاردی سی ستاندارد لە هەموو کۆمپیوتەرەکە هاردی سی هەیە. ئێمە ئەڵێن هاردی سی مان پیشان بدەن. بەم شێوەیە هاردی سی پیشان دەدەن. ئێستا سەیڤی دەکەین، تەماشایەکەین. کۆدەکە لێکوێ نووسیمانە؟ لێرە نووسیمانە بە تەواوی ئۆپن. وەکە بینین لە دایلۆگ تایتڵەکە نووسێتی چی؟ ئۆپن ئێگزیست تێکست فایل، وادە کردنەوەی تێکست فایلێک. دواتر ئەی پاڵێوێ تەنها چی ئەبینی؟ تەنها تێکست فایل ئەبینی، واتە فایلەکانی تر نابینی. exe و فایلی وۆرد و فایلی ئێگزل ئەمانە نابینی، چونکە تۆ وات لێ کردو تەنها چی ببینی؟ تەنها فایل لە جۆری txt. ئۆپنی بکەین، وەکە بین نەتیجەکەی بەم شێوە دەردەکەوێت. هەرکە ئۆپنەکەی دەچێت هاردی سی شم بۆ دەکاتەوە. ئەیزا ڕاستەوخۆ دەچێتە ناو هاردی چی و هاردی سی، ئەوەش تایتڵەکەیەتی، ئەوەش ئیپاڵێوێ. بەڵام ئێمە ئەڕۆین بۆ نمونە لە دێسکتۆپا ئۆپنەکەی نووسینی ناو ئەو فایلم بۆ دێنێتە ئێرە. ئەمەش بەکارهێنانی ئۆپن بوو، بەڵام ئەبێ کۆپی بکەین بۆ بەشەکانی تر. ئایزان لەوان ئیرەوە تاوەکو ئێرە کۆپی یەکەین، دواتر لەم ئیمێجێشە لە ئیمێجی ئۆپنە دایدەنێن. ئەمەی کە هەمانە ئایسەڕێنەوە جارێکی تر پەیست یەکەین، دواتر سەیڤی دەکەین.